حەجی ئەوە چەند ساڵە تو شولا پەزت کەی؟ برا ئەوە 50 ساڵە. ئەرێ وەڵا. گچکە بیم من ئەی شۆلە دەکەم هەتا الحان. حەجی سەبرۆتە پێ تێت؟ سەبرێ من زۆر پێ تێ، قەلبێم پێ خۆشە. من ئێش هەیە، سوکەریم هەیە، زختم هەیە، مەعیدەم هەیە، کلیەم هەیە، تێگەشتی؟ ئەگە ئەی شۆلە نەکەم هەدە کەفم. بازار ئەو ساڵەیە چەوەیە بۆ؟ وەڵاهی بازار گەلیک باشە، چ عەیبی نییە. بۆ ئەوەی دەفرۆشیت باش دەفرۆشی چ بەلای نییە، ئەوەی خەساریش بی بۆی خراپە. خەلکی زۆر پاس خودان کرد نوکە کێم بوە بۆ خەلک. ئاخر ئیستا عالەم مندالی ئیستا شۆل ناکەن بابۆ وەلۆ ناچنە بەر پەزی نا بە خودی وە تۆبزیش ناچن ئەم بەخۆم دوانم هەیە بە خودی بە تۆبزیش ناچن لێ دەمیش ناچن ئا بە جبو بە خودان کەم نا وەڵا نۆکە ناکەم بە چاویان لە تیتۆکە چ دەینێ تیتۆک ئەرێ وەڵا پا شۆلی دی ناکەن شەو هەتا سبەی ئەوانە قەت دەچنە بەر پەزی زەلام ئەو زەلامەیە کاسب بیت نان دەست خۆی بخۆت وەنیە چاوی لە کەس نەبیت بەس چاوی لە خودا بیت. ئەمن شوانیم نەکردیە ناوەلە بەس قەسابیم کردیە. جارا مەسەلەن ئافرەتا ژی هاریکاریە زەڵامێت خود کرد بو دودنێ چونە بەر پەزە یەت نوکە وەت کە. نا بابە نوکە دەحیایان ناینێت دەحیایان ناینێت نەخۆ پیاو هاری دایک و باوک خوی بکە تزای چەند باشە ها ها زەلامی هاری دایک و باوک خوی نەکە دەرەویک نەکە دایک و باوک لێت خۆش نەبی بە حیچ ناکە.